هێشتا لە وەرزی هاویندین و گەرما بەردەوامە کەچی خەمی زستان و دابینکردنی نەوتی سپی هاوڵاتیانی سەرقاڵ کردووە. نرخەکەشی لە بازاڕی ڕەش فڕیوە و یەک بەرمیل لە 135,000 دینارەوە گەیشتوتە 270,000 دینار. واتە بەراورد بە ساڵی ڕابردوو بە ڕێژەی لە 100% بەرز بۆتەوە. بە گوتەی بازرگانان و فرۆشیارانی ناوت کە بۆ زوون قسەیان کردووە گەر حکوومەت نەوت دابەش نەکات پێدەچێت ئەو نرخە لەوەش زیاتر بەرز ببێتەوە و بگاتە 350,000 دینار. ڕەنگە لە حاڵەتێکی لەو شێوەیەدا حکوومەت نەتوانێت دۆخەکە کۆنترۆل بکات. وەکو دلێر زەینەدین لێپرسراوی هۆبەی بەرهەمە نەوتیەکان لە بەڕێوەبەتی گشتی نەوت و کانزاکانی سلێمانی دەڵێت ئەوە بازاڕی ئازادە، بەڵام وەزارەتی سامانە سروشتیەکان وەکو خۆیان دەڵێن پلانیان هەیە و بەنیازن هەر ماڵەیەک بەرمیلێک نەوتی بەسەردا دابش بکەن. کەمال محەممەد وەزیری سامانە سروشتیەکان لەسەر بابەتی نەوتی سپی و غازی ماڵان ئەمڕۆ سێشەممە چووە پەرلەمانی کوردستان و لەگەڵ لێژنەی تایبەتمەند کۆبووەوە. وەزیری سامانە سروشتیەکان دوای تەواوبوونی کۆبوونەوەکان با ڕۆژنامەنووسانی گوت لە قۆناغی یەکەمدا 7 میلیارد دیناریان بۆ دابینکردنی نەوتی سپی تەرخان کردووە و هەرێمی کوردستانیش بە سەرسێ ناوچەدا دابش کراوە. شاخەوی، دەوروبەر و سنتەری شار ڕاشیگەیاند قۆناغی یەکەمی دابشکردنی نەوت لە ناوچەکانی دەوروبەرەوە دەست پێ دەکات و لەم قۆناغەدا 320,000 خێزان سوودمەند دەبن. وەزیری سامانە سروشتیەکان گوتیشی تا ئێستا نەوتەکەیان نەکڕیوە، بۆیە نازانن نرخی یەک بەرمیل بە چەند دەبێت، بەڵام بڕیارە لە هەفتەی داهاتووەوە دەست بکەن بە کڕینی و ئەو کاتەش دەردەکەوێت نرخی یەک بەرمیل بە چەند دەبێت. لە کاتێکدا ساڵی ڕابردوو بە 50,000 دینار بوو. لە هەرێمی کوردستان 1,200,000 خێزان هەن. بۆ پێش ئەگەر ساڵانە تەنها یەک بەرمیل نەوت بە هاوڵاتیان بدرێت ئەوە دەبێت 240 ملیۆن لیتر نەوتی سپی دابش بکرێت.